ئامادەبوانی بەڕێز بەیانیتان باش. 7000 ساڵ بەر لە ئێستا لەم وڵاتەی ئێمەدا شۆڕشێک ڕوویدا کە جیهانی گۆڕی. شێوازی ژیانی مرۆڤی گۆڕی. لەم خاکەی ئێمەدا مرۆڤ فێری کشتوکاڵکردن بوو. فێری بەرهەمهێنان بوو. فێر بوو کە بەرهەمە کشتوکاڵییەکان پاشەکەوت بکا. لەوە تێگەیشت کە ناکرێ مرۆڤ بۆ بەردەوامیدان بە ژیان تەنها پشت بە یەک سەرچاوە ببەستێ کە ڕاوکردن و گۆشت خواردن بوو. ئێستەش ئێمە لە لانکەی کشتوکاڵی دنیا کۆبووینەتەوە بۆ ئەوەی خەمێک لەم کەرتە بخۆین. بۆ ئەوەی گفتوگۆیەکی نەخش بۆ ئەوەی گفتوگۆی نەخشەڕێگایەک بکەین کە دەبێتە مایەی بووژانەوەی کشتوکاڵ لە کوردستان. کەرتێکی بەهێزی کشتوکاڵ تەنها خواردن ناخاتە سەر سفرەکانمان، بەڵکو پێداویستی بازاڕ دابین دەکا، بەڵکو پیشەسازی لە کوردستان بەهێز دەکا، بەڵکو ئابوری کوردستان هەمەجۆر دەکا، بەڵکو هەزارەها هەلی کار دەڕەخسێنێ، بەڵکو ئەمنی قەومیمان دەپارێزێت. گرنگیدان بە کشتوکاڵ گرنگیدانە بە ئەمنی قەومی. کشتوکاڵ واتە ئەمنی خۆراک، ئەمنی خۆراکیش ئەمنی قەومییە. نابێ هیچ دوودڵ بین لە وتنی ئەو ڕاستییەی کە سەرەڕای ئەوەی کە ئێمە لەسەر خاکێکی بەپیت دەژین، کەچی لە بری ئەوەی سەرچاوە و نموونەیەکی باشی دەوروبەر بین، خۆمان گەورەترین هاوردەکار و بەکارهێنەری بەرهەمی دەورو دراوسێین. ڕاستە ئێمە لە پەنا کشتوکاڵدا خاوەنی سامانی نەوت و گاز و چەندین کانزای تری بەنرخین، بەڵام شتێکی شاراوە نییە کە هەموو ئەو ئابوورییانەی کە تەنیا پشتیان بە سامانە سروشتییەکان بەستووە، ئابوورییەکی نەخۆش و لاوازن و بەرگەی قەیرانەکان ناگرن. لەم ڕۆژانەدا هەموومان دۆخی شپرزەیی ڤەنەزوێلامان بینیوە کە لە کاتێکدا کە خاوەنی یەدەگێکی گەورەی نەوتن کەچی ئێستە ئابوورییەکەیان داڕووخاوە. نموونەی ڤەنەزوێلا دەبێ ببێ بە ئەزموونێک بۆ ئێمە و لە ئێستاوە بیکەین بکەوینە خۆمان و هەوڵ بدەین وردە وردە خۆمان لەو بەڵایە ڕزگار بکەین کە پێی دەوترێ نەخۆشیی هۆڵەندایی. ئێستا کاتی ئەوە هاتووە جارێکی دیکە تام و چێژی بەروبوومی دەستی جووتیاری کورد هی زەوی بە پیتی خۆمان بگەڕێنینەوە بۆ سەر خوانی خۆمان. کاتی هاتووە بیر لەوە بکەینەوە خوانی وڵاتانی دیکەی دەوروبەرمان بە بەروبوومی دەستی جووتیاری کورد ڕەنگینتر و بەتامتر بکەین. بۆ ئەمەش پێویستمان بە دۆزینەوەی ڕێگا و بە بازاڕکردنی بەروبوومی خۆماڵییە. ئەو بڕە بەروبوومە کەمەی کە لە کوردستان بەرهەم دێ لە هەموو بەرهەمە هاوردەکان بەتامترە. تەنها وەک نموونەیەک تەماشای هەناری هەڵەبجە، تەماتەی پێنجوین، برنجی بازیان، هەنجیری ئاکرێ، هەنگوینی بارزان و قەندیل، زەیتوونی دەوروبەری هەولێر، پەتاتەی بەردەڕەش و میوەی هیران و نازەنین بکەن. کە ئەگەر پاراستن و بازاڕکردنی باشیان هەبێ، بە دڵنیاییەوە کڕیار و خوازیاری زۆریان دەبێت. ئەمەش بە ساردخانە و بە ڕێکلام و بە بازاڕکردن و بە دۆزینەوەی ڕێگای گونجاوی هەناردەکردن دەکرێ. ئامادەبووانی بەڕێز، کشتوکاڵی ئێمە لە نیو سەدەی ڕابردوو چەندین قۆناغی سەختی تێپەڕاند. بەعس لادێ و گوندەکانمان کە سەبەتەی خۆراکمان بوونی ڕووخاند. ئەو خاکەی کە بە شۆفڵەکانی تەختی نەکرد بە کیمیاباران هەوڵیدا پیسی بکا. لە نەوەدەکاندا گەمارۆی ئابووری لەسەر عێراق بێ بەشی کردین لە هەموو ئامێر و پێویستییەکانی کەرتی کشتوکاڵ و حەتا بنەتۆیەکی باش و بەکەڵک. دواتر ئەوەی گەمارۆکەکە وێرانی نەکرد بەرنامەی نەوت بەرامبەر بە خۆراک هیچی بۆ نەهێشتین و بەتەواوەتی کەرتی کشتوکاڵی وێران کرد. بۆ نموونە لە جیاتی ئەوەی سوود لە گەنمی کوردستان وەربگیرێ، نەتەوە یەکگرتووەکان بە ڕێککەوتن لەگەڵ بەعسییەکان دەچوون گەنمیان لە ئوسترالیاوە ئەهێنا بۆ عێراق. جووتیاری کوردستان عەزیەتی زۆری بینیوە. لە 2014 وە تاکوو ئێستە بەشێکی زۆریان شایستە داراییەکانی خۆیانیان لە عێراقەوە وەرنەگرتووە. بۆیە ئەرکێکی گەورەیە لەسەر شانی هەموومان، هەموو لایەنە سیاسیەکان کۆڵ نەدەن تاکو هەموو شایستە داراییەکانی خۆیان وەرنەگرنەوە. وەک دەوترێ هەندێ شتی زیانبەخش بەسوودن. ئێمەش لە قەیرانی داراییەوە تێگەیشتین کە چیتر نابێ پشت ببەستین بە نەوت و گاز وەکو تاکە سەرچاوەی داهاتی هەرێمی کوردستان. ڕۆژگارێک هات کە قانزاجی بەرمیلێک نەوت پاش دەرکردنی و تێچوونی بەرهەمهێنانی بوو بە دە دۆلار کە نزیکە لە نرخی پیتزایەک لە بازاڕ. بۆیە بۆیە تێگەیشتین کە دەبێ بەدیلێک بدۆزینەوە. هەرچەندە لە کابینەی هەشتەمدا سەرەڕای قەیرانەکان و شەڕی داعش و کێشەکانی تر، هەنگاومان نا بەرەو پاراستنی بەروبوومی خۆماڵی و بەرهەمی خۆماڵی بە بەراورد بە ساڵانی ڕابردوو زیادی کرد، بەڵام هێشتا لە ئاستی چاوەڕوانی ئێمە نەبوو. بۆیە دەبێ قۆناغی داهاتوو بکەین بە قۆناغی بوژانەوەی کشتوکاڵ کە دەبێتە قۆناغی بوژانەوەی ئابووری کوردستان. ئێستا لایەنە سیاسییەکان لە گفتوگۆدان دەربارەی پێکهێنانی حکوومەتی نوێ. خۆزگە لە جیاتیەوەی گفتوگۆ و پێداگرییان لەسەر پلە و پۆست بێ، گفتوگۆیان دەکرد لەسەر ڕوئیایەک بۆ چۆنیەتی بوژانەوەی کشتوکاڵ. دڵنیاشم حزبە گەورەکان ئێستە شەڕیانە لەسەر وەزارەتی نەوت و وەزارەتی دارایی، بەڵام کێ شەڕ لەسەر وەزارەتی کشتوکاڵ دەکا؟ ئەگەر بەدەست من بوایە من وامەکرد حزبەکەی خۆم شەڕ بکا لەسەر وەزارەتی کشتوکاڵ، چکن تۆ ئەتوانی لە وەزارەتی کشتوکاڵەوە خزمەتێکی زۆر بگەیەنی بە هاوڵاتی و ئابوری کوردستان بەهێز بکەیتەوە. لە ئێستەش لە ئێستاشدا گرنگیدان بە کشتوکاڵ تەنها بە چارەسەرە کلاسیکییەکە ناکرێ. دەبێ هەموو لایەنە پەیوەندیدارەکان بە کەرتی کشتوکاڵ خۆیان بگونجێنن لەگەڵ سەردەمی تەکنۆلۆجیا و زانستی نوێ. گەشەکردنی ئەم کەرتە تەنها بە حکوومەت ناکرێ. تەنها بە جوتیارە بەڕێزەکانیشمانەوە ناکرێ، بەڵکو ئەزموونی ئەو وڵاتانەی کە سەرکەوتوو بوونە لە بەڕێوەبردنی کەرتی کشتوکاڵ کە هۆڵەندا یەکێکە لە وڵاتە هەرە سەرکەوتووەکانی جیهان پێمان دەڵێ کە دەبێ حکوومەت، کەرتی کشتوکاڵ و ناوەندەکانی فێربوون و زانست هەمەهەنگ بن تاکوو کەرتێکی کشتوکاڵی سەرکەوتوومان هەبێ. دەبێ سەرمایەدارەکانمان هان بدرێن بۆ ئەوەی وەبەرهێنانیان لە کێڵگەی کشتوکاڵ بێ نەک تەنها لە کێڵگەی نەوت، لە بەهێزکردنی ژێرخانی ئابووری بێ نەک تەنها لە دروستکردنی ژێرخانی عیمارە. کشتوکاڵ بۆ ئێمە تەنها سەرچاوەی دابینکردنی خۆراک و کەمکردنەوەی هاوردەکردن نییە، بەڵکو زەمینە و فاکتەری پێشکەوتنی پیشەسازیشە. ئەگەر نەتوانین کەرتی کشتوکاڵ پێشبخەین، ئەوە ناتوانین کەرتی پیشەسازیش پێشخەین. لەو حاڵەتەش ناتوانین ببین بە خاوەنی ئابوورییەکی بەهێز، چونکە کەرتی کشتوکاڵ بەردی بناغەی ئەو ئابوورییە بەهێزەیە. جگە لەوەش هیچ کەرتێک بەقەدەر کەرتی کشتوکاڵ ناتوانێ هەلی کار بڕەخسێنێ بۆ هاوڵاتیانی کوردستان. ئەم پرۆسەی کشتوکاڵە تەنها بەرهەمهێنانی بەرهەمێک نییە، بەڵکو پرۆسەیەکی سەرتاسەرییە، پرۆسەیەکە کە پێویستی بە جوتیارە بۆ بەرهەمهێنانی بەروبووم، ئەو بەروبوومەش پێویستی بەوەیە بە بازاڕ بکرێ، ئەمەش پێویستی بەوەیە کە ڕێک بخرێ و ڕێکلامی بۆ بکرێ، پێویستی بەوەیە کە تۆ دیراسەی و شیکاری بازاڕ بکەی تاکو بزانی بازاڕ چی پێویستە. پێویستە کە عەلوەکانمان و هەفتە بازاڕەکانمان و سوپەرمارکێتەکانیشمان بایی ئەوە هەبن کە ئەو بەروبوومە بفرۆشن. بۆیە ئەم پرۆسەیە هەمووی پێویستی بە مرۆڤە تاکو ئەو بەروبوومە لە کێڵگەکانەوە بگەیەنێتە سەر مێزی نانخواردن. لە هەمان کاتیشدا دەبێ بزانین کە ئەبێ پشتیوانی جووتیارەکانی خۆمان بین. دەبێ ئەو قۆرخکارییەی کە ئەمڕۆ لە عەلوەکانا هەیە نەهێڵین. پێویستە زیاتر هاوکاری جووتیارەکانمان بین تاکوو ئاسانتر لە ئێستە و بە قانزاجێکی زیاتر لە ئێستە بەروبوومیان بگاتە بازاڕ. بەڵام ئەوە تەواوی پرۆسەکە نییە. بەشێکی عەلمیش هەیە کە پێویستمان بە هاوکارییە، بە تایبەت هاوکاری وڵاتێکی بە ئەزموونی وەکو هۆڵەندا. کوردستان پێویستی بە دروستکردنی بانکێکی زانیاری کشتوکاڵی هەیە تاکو بزانین دەرامەتی سروشتی و مرۆییەکانمان چەندن، چەند زەوی بەر ئاو و پشت ئاومان هەیە، سەرچاوەکانی ئاومان چەندن و چۆن ژیرانە بەکاریان بهێنین. لە ئێستادا تەنانەت بنەتۆ کشتوکاڵییەکانیش لە بەردەم مەترسیدان. بۆیە پێویستی زۆرمان بە دروستکردنی بانکی بنەتۆ و بانکی جیناتی نیشتیمانی هەیە تاکو ڕێگری لە هاوردەکردنی بنەتۆ و ڕەگەزی بیانی بە خاکی کوردستان بکەین کە دەبنە هۆی لەناوچوونی بەرهەمی خۆماڵی. بە ئیرادەیەکی بەهێز و بە پلانی تۆکمەی زانستیانە و بە کەڵک وەرگرتن لە ئەزموونی دەوڵەمەندی هەندێک وڵات بە تایبەت هۆڵەندا کە چۆن لە نەخۆشیەکەی خۆیان ڕزگاریان بوو و بە سوود وەرگرتن لە ئەزموونە دەوڵەمەندەکەی کە لە ناو خودی کوردستانا هەیە دەتوانین لە ماوەیەکی نزیکدا بە ئامانجی بوژانەوەی کەرتی کشتوکاڵ بگەین. ئنجا ئەتوانین ئێمە بڵێین کشتوکاڵ ئەولەویەتێکی ڕاستەقینەیە. لە کۆتاییدا دەمەوێ بە تایبەت سوپاسی حکوومەتی هۆڵەندا و قونسوڵخانەی هۆڵەندا لە کوردستان بکەین کە خەمخۆرانە گرنگییان داوە بە کەرتی کشتوکاڵ و پیشەسازی خۆراک لە کوردستان، هەروەها سوپاسی زانکۆی ڤاخنێغن دەکەین بۆ بۆ هاوکاریان و پێم وایە توێژینەوەکانی ئەو زانکۆیە بناغەیەکی پتەوە بۆ بوژانەوەی کەرتی کشتوکاڵ لە کوردستان و داواشیان لێدەکەین کە بەردەوام بن لەگەڵمان هاوکارمان بن ئەم کەرتە بکەین بە کەرتێک کە سوودی هەبێ بۆ کوردستان و بۆ خەڵکی کوردستان و بۆ بازاڕی کوردستان و بۆ جووتیارەکانی کوردستان و هەر شاد و سەربەرز و سەرکەوتوو بن. هیوای سەرکەوتنتان بۆ ئەخوازم و هیوادارم کۆنفرانسەکە سەرکەوتوو بێ. بەخێر بێن سەرچاو.